ئازیزان ئەندا قژ یەکێکە لەو ئەندامانەی لەش کە هەموومان حەزەکەین قژێکی پڕ و جوان و تەندروستمان هەبێت و پێمان ناخۆشە کە قژەکەمان ئەڕوتێتەوە. لەبەرئەوە ئەمڕۆ باس لە قژڕووتانەوە ئەکەین، باس لە هۆکارەکانی قژڕووتانەوە ئەکەین، بزانین هۆکار چیە کە قژمان ئەڕووتێتەوە، واروا باس لە تازەترین چارەسەرەکانیش ئەکەین لەگەڵ دکتۆر بڕیار تەیب کە بەڕێزیان پزیشکی پسپۆڕی نەخۆشیەکانی پێست و جوانکاری پێستن. سڵاو لێبێ دکتۆر بەیانیت باش. سڵاو بەیانی باش دکتۆرە. زۆر سوپاس. دکتۆر سەرەتا با بەوە دەست پێ بکەین بزانین پێکهاتەی قژ خۆی چیە؟ بەڵێ. پێکهاتەی قژ لە مادەی کیراتین پێکهاتووە، بەس ئەم کیراتینە وا ڕێکخراوە لە چەند تەبەقەیەکایە، تەبەقەی ناوەوەی هەیە، تەبەقەیەکی تر بە دەوریا هەیە کە cover ەکەی کردووە و کە نایەڵێ ئەو مووە بسووتێت و لە هەمووی ئەمە لە بنکی قژەوە دروست دەبێت، بنکی قژ کە ئەو خانانەی تیایە کە دوو جۆر خانە، خانەی کیراتینەکە کە دروست دەکا قژەکە خۆیەتی و خانەی ڕەنگ میلانین کە مادەی ڕەنگی ڕەشەکەی قژەکەیە لە ناویایەتی. ئەمە پێکهاتەکەیەتی کە لە بنکەکەوە دروست دەبێت، بنکەکەش دابەش ئەکرێت بۆ سێ مەنتیقە، وردە وردە لەگەڵ کاتا ئەو مووەیەتە دەرەوە و مووە گەشە ئەکات. سوڕی دروست بوونی موو سێ سوڕە، واتە بە ئەم سوڕە تا موویەک لە دروست دەبێت تا ئەکەوێت بە سوڕێکا ڕوا پێڵن سوڕی گەشە، کە ئەم سوڕی گەشەیە بە پێی مووی شوێنەکان فەرق ئەکا، بۆ نموونە لە برۆکانا شەش مانگە، لە قژا لەوانەیە تا 6 ساڵ بخایەنێ ئەم سوڕی گەشەیە کە ناکەوێ مووەکە، وردە وردە ئەو مووە گەشە ئەکا و ئەمێنێتەوە، پاشان دوای ئەچێتە سوڕی متبوون یا وەستانەوە کە ئەمەش نزیکەی سێ هەفتەیەک بۆ سێ مانگی پێ ئەچێت، هەر هەمان شێوە فەرق ئەکا بە پێی مووی شوێنەکان و پاشان سوڕی کەوتنی ئەویش تەقریبەن لە ماوەی سێ هەفتە بۆ سێ مانگیکەی پێ ئەچێت دوای ئەوە ئەوە واتە هەموو موویەکی جەستە بەم سوڕەیا ئەڕوا تا گەشە ئەکا ئەوەستێت و دوایی کاتی کەوتنی یەت پاشان بنکی مۆکە ئەچێتە باری ئیسراحەتەوە بۆ ماوەیەک ئیسراحەت ئەکا و موویەکی تازە دروست دەبێتەوە. باشە ڕێژەی ئاسایی کەوتن و وەراندنی قژ چەنێکە لە ڕۆژێکا لە هەفتەیەکا؟ بەڵێ وەکو وتمان ئەو سوڕی کەوتنی مووەکان کاتە ئەو مووانەی کە ئەکەوێت کە نزیکەی 5% ی مووەکانی قژەکە لە ماوەی مەسەلەن بۆ نموونە لەو سێ مانگەیان لە کەوتنایە ڕۆژانە نزیکەی 50 تا 150 تاڵ ئاساییە. ئەگەر هاتوو ڕۆژانە ئەمە بوەرێت بە شێوەیەکی ئاسایی کاتێ لەگەڵ ژیانی ڕۆژانە یاخود لەگەڵ ڕاکێشانە ئەوەیە مەسەلەن داهێنانە لێی ئەوەرێ ئەمە ئاسایە بەس ئەگەر کاتێک کەسەکە هەستی کرد نوست لەسەر سەرینەکەی بەیانی خەبەری بووە ڕێژەیەکی زۆر زۆرەوەیە لەگەڵ خۆشتنا ڕێژەیەکی زیاتر لەمە هەیە یاخود ئەگەر هۆکاری نەخۆشی سەبەبەکانی کەوێ کە وەکو هۆکارەکان تۆزیچکە باسی ئەکەین پێویستە سەردانی پزیشکا و چارەسەر وەرگرێت. باشە دکتۆر هەموومان ڕەنگە لە با بڵێین مەرحەلەیەک لە مەرحەلەکانی ژیانمانا تووشی قژڕووتانەوە ببین ڕاستە. چ بە خانمانەوە بێ چ بە پیاوانەوە بێ بزانین هۆکارەکانی قژڕووتانەوە چین؟ بەڵێ هۆکارەکان زۆرن بۆ نموونە ئەگەر دەست پێ بکەین یەکەم شتیان لە ئەو کەسانەی کە زۆر ڕێجیم ئەکەن یاخود خواردنیان باش نیە واتە گەر لە کەم خۆراکی یا بەد خۆراکی کاتێ ڤیتامینەکان کانزاکان گۆشت پڕۆتینەکان وەرناگرین چونکە قژ پێویستی بە کانزاکانە بە پڕۆتینەکانە چونکە ڕێژەیەکی زۆر لە ترشە ئەمینیەکانیان تیایە کە چۆن ئەوترێت ئەمانە مادەی خامی دروستبوونی کیراتینەکەن باشتر وایە خۆراکمان زۆر زۆر باش بێت بۆ ئەو کەسانی کە ڕێجیمێکی لە پڕەکەن خواردن هیچ ناخۆن زۆر زۆر ئەچنە باری ڕێجیمەوە دوای ئەوە تووشی ڕووتانەوە ئەبن بۆ ماوەیەک یاخود کەسانی کە گۆشت ناخۆن ئەو مادەی ئاسن ناخۆن واتە خواردنانی کە مادەی ئاسنی تیایە ئەمانە وردە وردە قژ ڕووتانەوەیان ئەبێ قژەکەیان بێهێز و زەعیفتر ئەبێت. باشە کەواتە خواردن یەکێکە لە خواردن هۆکارە گرنگەکانە. هۆکارێکی تر نەخۆشی، کاتێ لەپڕ تووشی نەخۆشی ئەبین بە تایبەتی ئەوەی ئێستە زۆری بینین post COVID ی پێڵێن واتە لە دوای کۆڤید کاتێ تایەکی زۆرمان لێیەت یاخود نەخۆشیەک ئەبێت نەخۆشیەک کە جەستەمان تیا هیلاک ئەبێت بەرگریمان هیلاک ئەبێت وا ئەکا سوڕی مووەکان ئەوەی کە وتمان لە گەشەیا هەمووی بچێتە سوڕی کەوتنەوە ڕاستەوخۆ یانی بە سوڕی وەستانیشا ناچێ ئەچێتە telogen ەوە واتە ئەکەوێت لە پڕ بۆ ئەو کەسە هەست ئەکا دوای کۆڤیدەکە بە مانگێ بۆ دوو مانگ قژ ڕووتانەوەیەکی زیا لە حەدی ئەبێت باشتر وام کەسانە نەترسن ئەمە شتێکی ئاساییە زۆر جار لە دوای گرانە تا بێت تەنانەت خۆمان ئەڵێن دوای بەنجی عام یاخود هەر عەمەلیاتێ شتێک لە ماوەی سێ بۆ شەش مانگە ئەمە ڕوایە نزیکەی شەش مانگێکی پێچێ ئەگەر هاتوو کاتت کەسە چارەسەر وەرنەگرێ و تەحەمول کا، بەس ئەگەر زۆریش پێی ناخۆش بێ ئەوتوانێ چارەسەری وەکو tonic و شامپۆ وانە بەکار بێنێ باش ئەبێتەوە. واتە هۆکارێکی کە نەخۆشیە وەکو وتمانیش لەوانە کۆڤید کە ئێستە زۆر باوەی کە. هۆکارێکی کە بوونی نەخۆشی chronic ەکان واتە موزمینەکان بۆ نموونە ئەو کەسە غودەی هەیە غودەی دەرەقی واتە غودەکەی پەریزادە غودەکەی زۆر دەربا کەم دەربا ئەمە کارەکاتە سەر یەکێ لەوانەی کە لە جەستە و ئەبێت هۆی دروستبوونی ڕووتانەوە و ڕووتانەوەیەکی بەردەوام ئەبێت. بەڵێ. سکپڕی، شیردان، ئەمانەش هۆکارن کە ئەبێتە هۆی باشە منیش ویستم پرسیاری ئەوە بکەم دووگیانی ئەو خانمانەی کە مناڵەکانیان ئەبێت و دوای ئەوە تووشی قژڕووتانەوەیەکی زۆر زۆر ئەبن ئەمە هۆکاری چیە؟ هۆکارەکەی بۆ دوو شت دەگەڕێتەوە خۆی عادەتەن عادەتەن زۆربەی ئافرەتان لە کاتی سکپڕیەکەیا قژیان جوانتر و باشترە بێت قژی پڕترە بێت و ئەمە بۆ لەبەرئەوەی هۆرمۆناتی لەشی زیاتر ئیسترۆجین زیا ئەکا و هۆرمۆنی ئیسترۆجینیش چۆن ئەڵێی وا ئەکات مووەکان گەشە زیاتر ئەکا و هۆرمۆنی نێرینە لە لەشی ئافرەتیش هەیە لەم کاتەیا زۆر کەم ئەبێتەوە تێستۆستیرۆن بۆیە مووەکانی بەقوەتر و جوانتر و گەشتر ئەبێ بەس لەگەڵ تەواوبوونی سکەکەیا ئەم هۆرمۆنتانە کە گەڕێتەوە باری ئاسایی و لە هەمان کاتا گەر ئەو کەس خانمە بە تایبەتی شیر بات لەشی ئیتر وردە وردە هیلاک ئەبێ کانزاکان لە لەشی کالسیۆمە ئاسنە ئەمانە هەمووی نەقس ئەهێنێ چونکە لە کاتی سکەکەیەتی بە مناڵەکەی و لە دوای ئەوەش بە شیردانەکەش هەر ئەیا بە مناڵەکەی بۆیە لە لەشی ئافرەتەکە کەم ئەبێت و ئەگەر هاتوو خۆراکی باش نەبێ هەر بۆیە خۆمان کوردەواری ئەڵێن مناڵەکەم ناچێتەوە دایکەکەیەت بەس ئەمە ئەو کاتەیە کە مناڵەکە تۆزێ دەبێت سێ مانگ بۆ 4 مانگ ئیتر چاو ئەکاتەوە سێری دەرەوەکە لەو کاتەیە دایکەکە زۆر هیلاک بوو ئەمە ڕوو ئەیات. ڕاستە دکتۆر بۆ ماوە بۆی هەیە بۆ تەنک بوونی قژ یاخود بۆ وەراندنی قژ؟ بەڵێ هۆکاری ئەساسی کە ئێستا باسمانە کرد هۆکاری بۆ ماوەیە هۆکاری بۆ ماوەیی چ لە پیاوانە چ لە ئافرەتە ڕوو ئەیات لە پیاوانە وەکو سەلع دروست دەکا کە وتە ڕووتانەوەی قژەکە لەگەڵ کات و وەختا وردە وردە مووەکان لە موویەکی ڕەشی ئەستوورەوە بەرەو موویەکی گەنەموو ئەڕوات و هەموو بنکی مووێ غودەیەکی چەوری پێوەیە ئەم غودە چەوریە بە عەکسەوە active ترە بێ لەگەڵ کاتا بۆیە ئەو کەسە تا بێت پێستی سەری زیاتر دەرەکەوێ مووەکانی زەعیفە بێ و پێستی سەری چەورتر ئەبێت لە پیاوانە کەچەڵی ڕۆیە کەواتە ئەڵێن سەلع بەڵام لە ئافرەتانا تەنکی قژ ڕۆیە واتە تا بێت مووەکان زەعیفە بێ بەس بە ڕێژەی پیاوان نابێ بڵێی مووەکان بە تەواوەتی نامێنێ بەس ئەو کەسە مووەکانی زۆر زۆر باریکە بێتەوە لە نەتیجەی ئەوەیا بێخی سەری زیاتر دەرەکەوێ و بێخی سەری چەورترە بێ هۆکارەکەی بۆ چیە گەڕێتەوە مووی بەشی پێشەوەی قژ ئەم بەشی پێشەوە بە تایبەتی لە پیاوانە receptor ێکی هەیە واتە مستەقبلێک بە بنی مۆکۆیە کە هۆڕمۆنی پیاوان پێوەیە نووسێ و ئەم هۆڕمۆنی پیاوانەیە ئەم هۆکارە دروست دەکات ئەمە ئەبێتە هۆی دروست بووێمەوە کە ئەمە هۆکارێکی بۆماوەیی و لە باوان و مەسەلەن خاڵوانەوە زیاتر ئەمێنێتەوە بە شێوەیەکی زانستی. باشە دکتۆر با تۆزێک باسی ئارایشتەکان بکەین بۆ نمونە لە پیاوانە جێڵ یاخود هەندێک شامپۆ لە ژنانا زۆر ئارایشت کردنی قژ زۆر مجەفە کردن زۆر ڤێر کردن ئەو شتانەی کە بەکاری ئەهێنین ڕۆژانە ئەمانە بێتە هۆی ڕووتانەوەی قژ؟ بێگومان ئەگەر بە تایبەتی quality یا brand نەبێ باش نەبێت مادەکان ئەوە ئەبێتە هۆی دروستبوونی لەوانەیە هەوکردنی پێستەکە سوربوونەوەی پێستەکە هەنێک کات quality ەکەشی باشە بەس ئەو کەسە حەس هەستیاری هەیە بەرامبەری بۆیە ئەو کەسە کە هەڵێبژێرێ بۆ نمونە لە پیاوانە بە تایبەتی کە جێڵ بەکارێنن باشتر وایە جێڵێک بەکاربێنن کە تاقیە کاتەوە ئەگەر هەستی سووربوونەوەی بۆ دروست کرد خورانی بۆ دروست کرد ئەوە بێتە هۆی دروستبوونی هەوکردن و حەساسیەت لە پێستەکە لەوانەیە بێتە هۆی ڕووتانەوەی قژەکە لە خانمانە بە هەمان شێوە و هەتا لە پیاوانیشە بۆیە ئێستا زۆر پیاوان بۆیە بەکارێنن ئەگەر هاتوو بۆیەکەی پێ نەکەوێت بە تایبەتی و جۆرانی کە ئامۆنیایان تیا ئەبێتە هۆی زەعیفبوونی قژەکە سووتانی قژەکە بۆیە باشتر وایە جۆری پێڵێن ammonia free بەکاربهێنن لە بۆیەکانە. بەکارنەهێنانی بۆیە سەریعەکان، بۆیە هەیە وەکو شامپۆ کە بەکارهێنی بۆ چەند دەقەیەکی زۆر زۆر کەم ئەمە زۆر ئەزێتی مووەکانە و مووەکان ئەسوتێنێ. وابزانم لە پیاوانە هەست بە شێوەیەکی بەڵێ بەرچاوە پیاوان زۆر بەرچاو ئەمە بەکارێنی و ئەمە زۆر زۆر ئەزێتی مووەکانەیە. لە خانمانا ئەوەی کە ئێستا زۆر باوە بەکارێنن کیراتینە. کیراتین زۆربەیان مادەی فۆرمەڵدیهایدی پێڵێن. فۆرمەڵدیهاید چییە کە کە وەکو وتمان موو دوو بەرگی هەیە بەرگی دەرەوەیان بەرگە کیراتینەکە ئەمە واکە ئەو bond ە ئەشکێنێ bond ی ئەو خانەکان واکە خانەکان جیا بێتەوە بۆیە نەرمتری ئەکاتەوە جاریش کە کە وشکە بێتەوە دەرمانی دوای ئەوەی لێیرێ بەش شێوە خاوەکە دەورە بینێتەوە ئەمە گەر هاتوو زۆر بەکار بێنرێت یاخود quality ەکەی باش نەبێ ئەبێتە هۆی سووتانی ئەم بەرگە ڕاستە لە وەڵۆ قژەکە جوانە بێ بەس دوای ماوەیەک توشی ڕوتانەوە ئەبێت توشی تەقەسوف ئەبێت و موخۆڕکە کردنە بێ قموەکان. دکتۆر خۆشمان هەستمان پێ کردوە زۆربەی ئەوانەی کە کردویانە ماوەی یەکەم جوانە بەڵام دوای ئەوە ئیتر قژەکە وێران ئەبێت. وێران ئەبێت و ڕوتانەوەیەکی بەرچاو دوایەوە ڕوو ئەیات. ئەی باشە بۆیە کردن و ئەو شتانەی کە لە ساڵۆنەکان ئەکرێ لە ئارایشگاکان ئەکرێ ئێستا ئەوانەش هەر خراپە بۆ خانمان؟ بێگومان خۆی هەم هەر ئەکرێت بڵێ تو نەڵێی هەر خانمان ئەیکەن بەڵام جۆری quality باش بەکار بێنرێت. بە شێوەیەکی زانستی بە پێوەی خۆی لەسەری نووسراوە بۆ چەند دەقە بمێنێتەوە بە پێوە گەر بەکار بهێنرێت تا بتوانین. یاخود ئەو بۆیانەی کە وت. بەڵێ بۆنی ئام بەڵێ خەرە ئەو بۆیانە لە ساڵۆنەکانا هەیە quality بەرز و باشە شتێکی تر زۆر عەزێتی قژە لە خانمانە ئەوی پێڵەن قەسف خۆتان قەسف واتە گۆڕینی ڕەنگ کە بنەڕەت قەسر قەسری پێڵەن قەسر ئەو قەسرە ئەوە زۆر زۆر عەزێتی مووەکەیە بێتە هۆی عەزێتدان و سوتانی مووەکە. ڕاستە دکتۆر چەند پرسیارێکمان بۆ هاتووە. باس لەوەکەن کە ئاو، ئەڵێ ئاو هۆکارە بۆ ڕووتانەوەی قژ؟ نەخێر وەکو ئاو خۆی هۆکار نیە بەگەر مەسەلەن ئەگەر ئاوێک زۆر کلۆری تیابێ یاخود مادەی بۆ نمونە تیابێت. ئاوی بیر. ئاو لە کەسێک بۆ کەسێک شەگۆڕێت بەڵام بە شێوەیەکی گشتی ئەگەر هاتوو ڕێژەی کلۆرەکەی ئاسایی بی کێشەی نیە بەس ئەگەر ڕێژەی کلۆرەکەی زۆر بێ لەوانەیە بێتە هۆی هەستیاری دروست کردن هەوکردنی بێخی سەرەکە و مووەکان تۆزێ عەزێت با بۆیە مووەکە زەعیفترە بێت. باشە دکتۆر باس لە جۆری سابوون و شامپۆ ئەکەن ئەڵێن ئەبێتە هۆی ڕووتانەوەی قژ؟ بێگومان ئەگەر جۆری سابوون یا شامپۆکە باش نەبێت یاخود مادەی زۆر تیژی تیابێت ئەبێتە هۆی هەستیاری دروست کردن بۆ پێستەکە و هەوکردنی پێستەکە و عەزێتی بەڵێ بێگومان هەموو کەسێک باشتر وایە شامپوی تایبەت بە قژی خۆی بەکاربێنێ و کەسی پێستی چەورە هی چەور ئەوی وشکە هی نی وشک بەکاربهێنرێت واتە بۆ من ئەگەر کەسێ پێستی وشک بێ و شامپوی چەور بەکاربێنێ ئەو کاتە بێ هەوکردنی پێستەکە و هەستیاری دروست کا و لەوانەیە ڕووتانەوە دروست بکات. باشە دکتۆر ئەگەر هەیە کە جۆرێک قژ ڕووتانەوە بۆ نمونە پێمان بڵێ کە نەخۆشیەک لە جەستەمانایە مادەیەکمان کەمە ئاسنمان کەمە شتێکمان کەمە لە جەستەمانا بۆیە کە قژمان ئەڕوتێتەوە؟ بێگومان لەو کانزانی کە زۆر زۆر گرنگە و یانی یەکێ لەوانە نیشانە لە پێستەکەیا دەرەکەوێت کەمی ئاسن و فێڕیتینە، ئاسن هەردوو نەو جۆرەکەی iron بێ یاخود مەخزونەکەی کە لە جگەرا هەیە فێڕیتین ئەمە بۆ نمونە کاتێک کە یەکێ یەک قژی زۆر زۆر ئەڕوتێتەوە ئەڵێ ماوەیەکی تازەی وام لێ هاتووە شەش مانگە وام لێ هاتووە کە لێ پرسی چەند پرسیارێکی لێ کرد خواردنت چۆنە یاخود نەخۆشیت هەبووە یاخود نەخۆشی ژنانەت نەبووە نەزیف و وانەت نەبووە سەیرەکەی زۆربەیان کەمی ئاسنیان بۆ دروست بووە و بۆیە بەڵێ هۆکارێکە بۆ دروست بوونی ئەوە. کەواتە قژ ڕووتانەوە لە کاتێکی لە پڕا ئەگەر ڕێجیمێکت نەکردبێ شتێکت نەکردبێ پێویستە پزیشک بێگومان ببینیت. نیشانەیەکە بۆ نەخۆشیەکی داخلی لەوانەیە بەڵێ بێگومان. باشە دکتۆر قژ ڕووتانەوە ئەتوانین خۆپارێزی لێ بکەین؟ تەبعەن ئەتوانین بەوەی کە خۆراکمان باش بێت خۆراکی تەندروست وەرگرین بەرنامەیەکی خۆراکی باشمان هەبێ یەکەم بەکارهێنانی مەوادی شامپۆ و ئەوانە بە شێوەی زانستی و جۆری باش بۆ بەکاربهێنرێت تا بتوانین دوای سەرشتن یەکسەر قژ دانەهێنرێت بەتایبەتی لە خانمانە کە ئەڵێ قژم تەڕە ئێستەدایە خاولێکی تێ پێش تا تۆزێ ئاوە چۆڕێ بێ چونکە وەکو باسمان کرد هەنێ لە مووەکان لە سوڕی گەشەیایە یا لە سوڕی وەستانایە کاتی کەوتنی نەهاتووە چۆن ئەڵێ هەموو موویەک وەکو دڕکێکی وردی پێوەیە کە لە بنکی مووەکەی گیرەکات ئەمە ئەگەر هاتوو زۆر تەڕ بێ ئەخوسێ لەوانەیە ئاسانتر بکەوێت کاتی کەوتنی نەبێ هێشتا بۆیە گەر وازی لێ بێنین تۆزێ وشک بێتەوە پاشان دا دابهێنرێ یاخود ئەوە باشترە مجەففەی زۆر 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 خراپە گەر کاتێکی زۆر و گەرمێکی زۆر بێ بەکارهێنانی ئاساییە بە گەر شێوەیەکی کەم بێ زۆر نەبێت بەکارهێنانی شێدارکەرەوە مرطب هەیە ئێستا کە خانمان پێڵەن سلیکۆن یاخود ئەمە ئەمە شتێکی زۆر زۆر باشە بە تایبەتی لەگەڵ ئوتوکردنا یاخود لەگەڵ مجەففەکردنا ئەم مادەیە بەکاربهێنرێ ئەمە واکا cover ێ دروست دەکا بەسەر مووەکە و نابێتە هۆی سووتانی مووەکانی واتە ئەو گەرمێش کە لێیە وەکو شێیەک دروست دەکا بە عەکسەوە مووەکان جوانترەکا و جۆریشی زۆرە وازام هەیە بۆنیشی تیایە بۆنیشی خۆش. ڕاستە دکتۆر یەکێک پرسیاری وازام دوو سێ پرسیاری کردووە ئەڵێ شۆردنی پرچ بە ئاوی سارد هۆکارە بۆ بەهێزکردنی قژ؟ ئەمە یەکێک لە پرسیارەکانێتی. بنەمایەکی زانستی نییە بڵێ ئەوە. بەڵێ. شامپۆی مینۆکسیدیل باشە بۆ پرچی چەور؟ مینۆکسیدیل ماددەیەکە وا کە خوێن زیاتر بچێت بۆ بێخی سەرەکە واتە مولولەی ناو پێستەکە ئەکاتەوە و یەکێکە لە دەرمانەکان کە FDA واتە منەزەمەی غەزا و سەحەی عالەمی تاکە یەکێکە لەو مادانەی کە ڕێ پیاوە بە شێوەیەکی عیلمی بەکارێنرێ بۆ ڕووتانەوەی قژی هەتا بۆ جۆری بۆ ماوەیەکەش ئەمە چییەکە مولولەکان ئەکاتەوە خوێنێکی زیاتر چێ بۆ بێخی سەرەکە خواردنێکی باشتر ئەگا بە بێخی سەر و بنکی مووەکان. واتە بۆ چەوریەکە نەخێر کاریگەری نیە بەس بۆ بەهێزکردنی قژ کاریگەری هەیە. باشە پرسیارێکی تریشی کردووە ئەڵێ جگەرە کێشان خراپە بۆ پرچ؟ بێگومان جگەرە کێشان زیانی هەیە بۆ هەموو لەش و بەوانەشەوە بە بۆ بنکی مووەکان واتە کاتێ جگەرە کێش جگەرە کێشانێکی زۆر ئەبێتە هۆی لاوازکردنی بنکی مووەکان ماددە دژە ئۆکسێنەرەکان دروست دەکا، ئەو ماددە oxidative ەکان سترێس پێڵێن oxidative stress کە ئەمە زەرەری بۆ هەموو جەستە هەیە و بە تایبەتی بۆ قژ دەبێتە هۆی لاوازکردنی قژ، بەڵام ناشتوانین بڵێین 100% جگەرە کێشانەوەی جگەرەی کێشا کەچەڵە بێت، بەڵام تەبعەن خراپە زیانی هەیە. باشە دکتۆر باسی سترێست کرد شتێکی بیر هێنامەوە بەڵێ. سترێس ئێستا لە ژیانی ڕۆژانەمانە ڕاستە زۆر ڕاستە. زۆرە هەموومان پێی ئەناڵێنین هۆکارە بۆ قژ ڕووتانەوە. سترێس ئەگەر سترێسێکی زۆر زۆر بێت قەلەقێکی زۆر بێ خەفەتێکی زۆر بێ بێگومان ئەچێتەوە بابی و ئەوەی وەکو وتمان چۆن ئەو نەخۆشیانەی وەکو کۆڤید ئەگرین یاخود تایەکی زۆر ئەگرین ئەو سترێسەش بەرگری لەش کەم ئەکاتەوە تەبعەن هۆکار ئەبێت ئەبێتە دروست بوونی جۆرێک کە پێڵێن telogen effluvium ئەو جۆرەی کە لە پڕ وەکو وتمان یەکێک تەعزیەیەکی هەبێ دوور بێ شتێکی ناخۆشی هەبێ دوایەوە بۆ دوو مانگ سێ مانگ. قژڕووتانەی تووشەبێ، بەس دوایی ئەگەڕێتەوە باری ئاسایی. بەڵام سترێسێکی کەمی ژیانی ڕۆژانەمان باوەڕ ناکەم زۆر باشە هۆکار دکتۆر بێ. با باس لە تازەترین و پێشکەوتووترین چارەسەرەکان بکەین بۆ بەڵێ. قژڕووتانە. وەکو چارەسەرەکان، یەکەم بەپێی هۆکارەکان، کاتێ نەخۆشیە history لێ وەرەگرین قسەی لەگەڵ ئەکەین بزانین خواردنی چۆنە، ژیانی ڕۆژانەی چۆنە، بۆماوەیی چۆنە، عایلەکەیان چۆنە، پاش ئەوە فەحسی مووەکان ئەکەین، بنکی مووەکان زەڕەبینی تایبەت هەیە بۆ trichoscopy پێڵێن بزانین مووەکان چ نەخۆشی هەیە یاخۆ هۆکارەکەی چیە و هەنێ تێست هەیە کە یەکێ لەوە پێڵێن pull test قژی نەخۆشەکە گرین ڕاکیشین زۆر جار نەخۆشەکە ئەڵێ دکتۆر جا خۆ تۆ هەموو مووەکانت دەرهێنام ئەمە تێستێکەکەی بزانین چەند تاڵیەت بەدەستمانەوە گەر هاتوو ڕێژەکەی زۆر بێ بەپێی ئەو ڕاکێشانە ئەوە دیارە قژەکە نەخۆشە و سەیری بنکی مووەکە ئەکەین پاشان چارەسەری بۆ ئەکرێ ئەگەر هاتوو بەدخۆراکی بێ یاخود خۆراکی باش نەبێ و دوای ئەنجامدانی پشکنینەکان عیلاجی بۆ دانرێ بەپێی نەقسەکانی کە هەیەتی. لە هەمان کاتا جەلساتی دەرزی هەیە وەکو دەرزی میزۆ ڤیتامینات کە ئەو ڤیتامینانەیە کە خۆراکە بۆ قژ لە بێخی سەرەکەیەری یاخود بە کردنی جەلساتی پلازما پێڵێن پلازمای دەوڵەمەند بە خەپلەکانی ئەوانە خوێن سوودی زۆرە؟ ئەمانە یارمەتیە بەڵام بۆ هەنێ جۆر بۆ نمونە بۆ ڕووتانەوەی بۆ ماوەی چەند جەلسەشی بۆ بکەی ڕاستە ڕایەگرێ لەو کاتەیا بەس دوایەوە لەبەرەی هۆکارەکەی هۆرمۆناتە هەمان ئەڕوتێتەوە بۆ ڕوتانەوەی بۆ ماوەی باشترین چارەسەر زەرعی قژە بەتایبەتی لە پیاوانە بەڵام خۆشبەختانە ئێستا شتێکی تازە پەیا بووە پێڵێن چارەسەر بە خانە بنەڕەتیەکان stem cell therapy کەمە لە عالەما چۆن ئەڵێی سەرحێکی تازەیە لە هەموو بوارەکانە بەکارێنرێ لەمەش موشی گرتۆتەوە و بێخی سەریشی گرتۆتەوە ئامێرێکی تازە پەیا بووە تەقەنیی تازە پێڵێن Active Regenera، سێ پارچە لە قژی نەخۆشەکە جێ دەرێنین لە بێخەکەیەوە دوو ملیم دوو ملیم واتە هەتا دورینەوەی ناوێ ئەخرێتە ئەم ئامێرەوە وەکو هاڕی نەیهاڕێت ئەنزایمی تایبەتی دەگەڵیا تێئەکرێت ئەو خانان stem cell ەکان جیا ئەکاتەوە و ئەم stem cell ان وەکو پلازمای لێتەوە وەکو ئاوێکی لێکەینەوە لە بێخی قژەکەینەوە ئەمە ڕووتانەوە ئەوەستێنێ بەتایبەتی ڕووتانەوەی بۆماوەیەکان لە خانمانا زۆر ئیسفادەی لێکەین مووەکان ئەستوورەبێ بە مەعنای ئەوە نییە بڵێم مووی تازە دروست دەکاتەوە بەس بنکی مووەکان زۆر بەهێز دەکاتەوە چونکە ئەم stem cell ە کار لە خانەیەکا پێڵێن progenitor cell ئەم progenitor cell ە وەکو مەعمەلی دروستبوونی مووەکانە بە بنی هەموو موویەکەوە هەیە ئەمە گەشە پێ ئەکاتەوە ئەتوانم بڵێم لە پیاوانە ڕووتانەوەکە ئەتوانم بوەستێنێ بۆ ماوەی دوو ساڵ واتە کاتێ جەلسەیەک ئەکا تا دوو ساڵ پێویست ناکات جەلسەیەکی کە بکاتەوە بەڵام هەر کاتیە بێ جێی زەرع ناگرێتەوە بەس بۆ ئەو کەسانەی کە قژیان ماوە حەزیان لە زەرع نیە ئەتوانن ئەم ڕێگە چارەسەرە تازەیە بەکار بێنن. باشە دەسەکانت خۆش بێت زۆر زۆر سوپاس ئەمڕۆ لەگەڵمانا بوویت.